لەبارەی درێژەکێشانی ئابڵۆقەی بەغدا لەسەر هەرێمی کوردستان چی دەڵێیت؟ من هذا المنبر نناشد السيد رئيس الوزراء السيد حيدر العبادي أن يكون له الدور الأول في حل الخلافات بين الإقليم والمركز، لأن هذه الخلافات لا تؤدي إلى نتيجة، وإنما فقط أذية إلى الشعب إذا كانوا عرب أو أكراد، والمتضرر الأول والأخير هو المواطن. گشتمان یەکدەست بین و یەکدەنگ بین و تاوەکو بتوانین بەرامبەر ئەو هەموو غەدر و ئەو هەموو کارەساتانەی کە بەغدا بەسەرمەدا دەسەپێنێ لە ئابڵۆقەی ئابووری، لە ڕاگرتنی فڕۆکەکان و داخستنی سنوورەکان بە هاوکار لەگا وڵاتانی دراوسێ، دەتوانین ئێمە زاڵ بین بەسەر ئەو هەموو تەگەرە. زۆر دڵنگەرانم بۆ ئەو ئابڵۆغەی دارایی و سیاسیە کە بەسەر هەریمی کوردستاندا سەپێندراوە و هیوادارم سەرکردایەتی کورد بە سیاسەتێکی حەکیمانە کە بە قازانجی گەلی کورد بێت بتوانێت ئەم دۆخە تێپەڕێنێت. حکومەتی ئێراق غەدری لە کورد کردووە بە تەکیدەوە، بەڵام لە هەم کاتەوەش کوردیش غەدری لە خۆی کردووە دەربارەی قەیران و گرفتەکان. حکومەتی عێراق بە لەخۆبایی بووە، زۆر لەخۆبایی بووە و مووچەی خەڵک نادا و ڕزقی خەڵک دەبڕێ و هەر ڕۆژێک بە بەنوێکەوە.